گرفتانی کرتی تندروستی لسلیمانی بتایبەت کەمی دەرمان گەیشتووەتە ڕادەی ئەوەی پاراسیتامۆڵ لە نەخۆشخانەکاندا نەمێنێت. پەرلەمانتارێکی نەوەی نوێ ئەوە دەخاتە ڕوو ماوەی سێ هەفتەیە قەرینەی پاراسیتامۆڵ لە نەخۆشخانەکان نەماوە و 50,000 بوتڵی پاراسیتامۆڵ بەشی پارێزگای سلێمانی لە پێش ڕۆژانی جەژنی قوربانەوە لە کۆگاکانی دەرمانی وەزارەتی تەندروستی عراق ئامادەکراوە و تاوەکو ئێستا لەلایەن بەڕێبەرایەتی تەندروستیەوە وەرنەگیراوە. بەشێکی زۆری نەخۆشخانە ئەهلیەکان و بازرگانی دەرمان لە هەرێمی کوردستانە بەرپرسانی پارتی ویکێتی لە پشتیوان و مەبەستیانەکە نەخۆشخانەی گشتی پشکێنن لە بەرامبەر نەخۆشخانە ئەهلیەکان و بازرگانی دەرمانەکەی خۆیان باش بڕابەڕێ و هاوڵاتی بشێت لە دەرەوە دەرمان بکڕێ. قەنینەی پاراسیتامۆڵ واتە بوتڵی پاراسیتامۆڵ هەر لە سلێمانی و لە کارگەیەکی دەرمانی شارەکە دروست دەکرێت، بەڵام تەندروستی سلێمانی نەیتوانیوە کە پێشوەختە بڕی پێویست لە پاراسیتامۆڵ لە کۆگەکانیدا هەڵبگرێت. ئەوە شوای کردووە نەخۆشەکان لە نەخۆشخانە حکومیەکاندا دەرمان و چارەسەری پێویستیان پێنەدرێت. لەگەڵ بەڕێوەبەر و بەرپرسانی تەندروستی سلێمانی هەوڵی زۆرم دا کە لێدوانە لە وەربگرم، بەڵام ئامادە نەبوون زانیاری لەسەر ئەو بابەتە بخەنە ڕوو. زۆر ئازارمەیە ئەوە ئیشاعی تەنوریە گرتووم بە 65,000 هاتووم شەڵا عیلاجێکم بۆ بنووسن کە بە عمل بێ کە ئیسفادەی لێ بکەم. ئەینا ئەگەر بتوانم بچم بۆ عیادە، عیادەش هەیە لای ماڵخۆمان، وایە عیلاجێک نەبووە کە ئیسفادەی لێ بکەم. ئەمە لە کاتێکدایە بۆ کڕێنی دەرمان و پێداویستی پزیشکی تەندروستی سلێمانی مانگانە ملیارێک و 600 ملیۆن دیناری پێویستە، بەڵام بەهۆی وەرنەگرتنی پارەکەوە لە ئەم ساڵدا بە بەهای کەمتر لە 2 میلیارد دینار دەرمان بۆ نەخۆشخانەکانی سلێمانی دابین کراوە. گۆران لوقمان، NRT سلێمانی.